سڵاوتان لێبێت لە بڕگەیەکی نوێی تەندروست بە لەگەڵتانم. لەم بڕگەیەدا باس لە برینی گەدە دەکەین، بزانین گرنگترین ئەو هۆکارانەی وا دەکات کە تووشی برینی گەدە بین کام هۆکارانن و هەروەها نیشانەکانی برینی گەدە چین، چۆن جیای بکەینەوە لە نەخۆشیەکانی دیکەی گەدە. گرنگترین زانیارەکان دەخەینە ڕوو، بە تایبەتتر لەسەر ئەوەی کە ئایا لە چ کاتێکدا پێویست دەکات نازۆر بکرێت بۆ کەسێک کە برینی گەدەی هەبێت و گرنگترین ئەو خواردنانەی کە وا دەکات حاڵی کەسەکە خراپتر بێت و زیان بە باری تەندروستی بگەیەنێت و وا بکات کە برینی گەدەی خراپتر ببێت و یاخود برینی گەدەی بۆ دروست ببێت کام خواردنانن. زانیاری وردتر دەخەینە ڕوو، دەچینە لای دکتۆر ئاراز لەتیف، پسپۆڕی وردی نەخۆشیەکانی هەناو و هەرس و جگەر و نازۆڕی گەدە و قۆڵۆن. لەگەڵمانا بن. دیارە برینی گەدە یەکێکە لەو نەخۆشیانەی کە زۆر باوە کە کێشە لە ناو گەدا دروست دەکات و چەند هۆکارێکی هەیە. گرنگترین هۆکار هەوکردنە بە بەکتریای گەدە کە پێوترێ H. pylori، Helicobacter pylori. هەروەها بەکارهێنانی هەندێک دەرمان وەکو ئەو دەرمانانەی کە بۆ ئازار بەکارهێنرێت، وێنەی بروفین و ڤۆڵتارین و ئەسپرین و ئەم شتانە کە بەکارێنرێ بۆ نەخۆشی تر، ئەمانەش دەبێتە هۆی دروستبوونی برینی گەدە. هەروەها برینی گەدە ئەکرێت برینێکی ئاسایی بێت کە هۆکارەکەی ئەو دوو هۆکاری پێشوو بێت کە ئاماژەمان پێدا و ئەکرێت برینی گەدە برینێکی شێرپەنجەیی بێت کە هۆکارەکەی شێرپەنجەیە کە دروستێکات و ئەمەش چەند جۆرێکی هەیە. ئەمە بە شێوەیەکی گشتی برینی گەدەیە. عادەتەن نەخۆشەکان هەست بە ئازارەکەن لە بەشی سەرەوەی سکیان، لەگەڵ دڵتێکەڵاتن ڕشانەوە ئەبێت. عادەتەن برینی گەدە نیشانەکەی ئازارە کاتێک نەخۆشەکە خواردن دەخوات زیاتر ئازارەکە زیاتر دەبێت، هەنێک کات شەوان لە کاتی خەوە خەبەری ئەکاتەوانێ. ئەمە بەگشتی نیشانەکان و هۆکاری برینی گەدەیە. برینی گەدە وەکو خۆی بۆ ماوەی زۆر کاریگەری نییە، بەڵام ئەگەر یەکێک لە ئەندامانی خێزانەکەی شێرپەنجەی گەدەی هەبێت، دیارە ئەو شێرپەنجەی گەدە هۆکارێکی بۆ ماوەییە کە ئەبێت تۆزێک بە حەزەرەوە یەکێک کە کەسێکی نزیکی، دایکی، باوکی، برای، کەسی دەرەجە یەکی شێرپەنجەی گەدەی هەبێت، ئەبێت بە حەزەرەوانێ ئەو نەخۆشە تەعاملی لەگەڵا بکرێت. بە نیسبەت نەخۆشە درێژخایەنەکانەوە وەکو خۆیان هۆکار نین بۆ دروستبوونی برینی گەدە، بەڵام دیارە یەکێک بۆ نمونە نەخۆشی دڵی هەبێت، ئەم نەخۆشە عادەتەن حەبی ئەسپرینی ئەدرێتێ، حەبی ئەسپرین ئەبێتە وەکو ئاماژەمان پێیە ئەبێتە هۆی دروستبوونی برینی گەدە. یان ئەو کەسانی کە نەخۆشی جومگە و ڕۆماتیزمەکانیان هەیە، ئەو جۆرە دەرمانانەی کە بۆ ئەو نەخۆشیە بەکارهێنرێت ئەبێتە هۆکاری ئەوەی کە برین لە گەدا دروست بێت. کەواتە نەخۆشی درێژخایەنەکان هۆکارێکی دووەمیە نەک بە تایبەتی خۆی بێتە هۆی برینەکە. کەسێک کە ئەو نیشانانەی بوو کە باسمان کرد ئەبێ دەستنیشان بکرێت کە ئایا برینی گەدەی هەیە یان برینی دوانزە گرێی هەیە یاخود هۆکارێکی ترە کە ئەو ئازاری بۆ دروست دەکات. یەکێ لە هۆکارەکانی دەستنیشانکردنی نەخۆشیەکە هەناوبینی گەدە و دوانزە گرێیە. اینجا ئەگەر کەسێک ئازاری هەبوو، ئەگەر نیشانە مەترسیدارەکانی هەبوو کە پێ ئەوترێت نیشانەی مەترسیدار یان بە ئینگلیزیەکەی red flag sign، ئەوە کاتە ئەبێ بە زووترین کات هەناوبینیەکەی بۆ بکرێت. وەکو ئەگەر تۆ ئازارت هەبوو ڕشانەوەی لەگەڵا بێت یاخود ڕشانەوەکە خوێن هەڵاتنی لەگەڵا بێت یان ڕەنگی پیسایەکە ڕەش ببێت وەکو قیری لێ بێت یان نەخۆشەکە کەم خوێن ببێت یان کێشی دابەزێت، ئەم کەسانە ئەبێ بە زووترین کات هەناوبینیەکەی بۆ ئەنجام بدرێت. جا کاتێک کە هەناوبینیەکەمان ئەنجام دا، ئەگەر کەسێک برینی گەدەی هەبێت ئەو وەختە ئەبێت نمونەی لێوەربگیرێت و ئەو نمونەیە بنێرێت بۆ ئەزمایشی مختبەری هەتاوەکو بزانین. جۆری برینەکە چییە، شێرپەنجەییە یان نا، یان هەنێ جار شێرپەنجەی لیمفە گرێکانیش بە هەمان شێوە وەکو برینی گەدە دەست دەرئەکەوێت. بێگومان وەکو پێشتر ئاماژەم پێ ئەگەر یەکێک ئەو نیشانانەی هەبوو ئازاری بەشی سەرەوەی سکی هەبوو و کەسێک لە خێزانەکەیە بە تایبەتی کەسی دەرەجەیەکی شێرپەنجەی گەدەی هەبوو ئەیشەبێ بە زووترین کات هەناوبینیەکەی بۆ بکرێت هەتاوەکو بتوانێت لە ڕێگەی ئەو هەناوبینیەوە دەستنیشان بکرێت ئایا ئەمە تەنها برینێکی ئاساییە یاخود برینێکی شێرپەنجەییە. خۆی یەکێک لە بڵێن نیشانە نیشانە لاوەکیەکانی ئەنجامدانی نەشتەرگەری لە گەدەدا برین دروست دەبێت برینی گەدە دروست دەبێت لەبەر ئەوە ئەو نەخۆشانەی کە نەشتەرگەریان لە گەدا بۆ کراوە بە هۆکارێکەوە بێت بە هۆکاری ئەوە بێت بۆ نەشتەرگەری بڕینی گەدە بێت بۆ لاوازبوون یاخود گۆڕینی ڕێڕەوی خواردن بێت یاخود نەخۆشەکە لە کۆنا بڵێن تووشی گیرانێک بۆ لە گەدا و نشتەرگەری بۆ کراوە ئەم کەسانە کە هەر تووشی ئازار بوون پێویستە سەردانی پزیشک بکەن و هەناوبینیان بۆ ئەنجام بدرێت چونکی ئەمانە هۆکارێکن بۆ دروستبوونی برینی گەدە. دیارە خواردنەوە کحولیەکان یەکێکە لە هۆکارەکان کە ئەبێتە هۆی سووربوونەوە و دروستبوونی برینی گەدە. جگە لەوە یەکێک لەو شتانی کە ئێستا خەڵک زۆر بەکاری هێنێت زۆریش بیستومانە سرکەی سێو کاتێک کە بە ناشتای خۆن ئەگەر برینی گەدەش دروست نەکات هەوکردن و سووربوونەوەی گەدە دروست دەکات. جگەرە کێشان دیارە بۆ هەموو شتێک زیانی هەیە بە تایبەتی کەسێک برینی گەدە و دوانزەگرێی هەبێت ئەگەر لەسەر جگەرە کێشانەکە بەردەوام بێت زۆربەی کات کە ئەو دەرمانانەی بۆ نەخۆشەکەی ئەنووسین زۆر سوودی لێ نابینێ و بۆ نمونە ئەگەر کەسێکی ئاسایی جگەرە نەکێشێت لە ماوەی هەفتەیەکە هەست بە باشبوون بکا و لە ماوەی مانگێکا برینەکە ساڕێژە بێت، ئەوانەی کە جگەرە ئەکێشن و دەستنیشان ئەکرێن کە ئەو نەخۆشییان هەیە و بەردەوامن لە جگەرە کێشانەکە، ڕەنگە جاری وایە بە سێ مانگیش چاک نەبنەوە. لەبەرئەوە جگەرە کێشان بۆ هەموو شتێک خراپە. لە هەموو تەمەنێکا ئەگەری هەیە کە توش بیت لە مناڵیا بێت لە گەنجیا بێت یاخۆ لە پیریا بێت یعنی پەیوەست نییە بە تەمەنەوە. چارەسەرەکان زۆربەی کات لە شێوازی دەرمانایە کە بەکارەهێنرێت بۆ نەخۆشەکە زۆربەی کات بۆ مانگێک هەنێ جار زیاتر پێویست دەکات وەکوتم کە دەستنیشان کرا چارەسەرەکە پەیوەستە بەوەی کە جۆری برینەکە چییە ئەگەر برینەکە برینێکی ئاسایی بێت ئەو وەختە بە دەرمان چارەسەر ئەکرێت و ئەگەر خوانەخواست برینێکی شێرپەنجەیی بێت ئەو وەختە لەگەڵ پزیشکی نەشتەرگەری هەرس و جگەرە ئەبینرێت و تهدید دەکرێت ئایا پێویستی بە نەشتەرگەری ئەبێت لە پێشەوە یاخۆ چارەسەری کیمیایی وەربگرێت. ئەگەر ئەنجامی چارەسەرەکە هاتەوە برینەکە بەهۆی شێرپەنجەی لیمفەگرێکانەوە بێت ئەو کاتە ئەوەش پێویستی بەوە بێت کە چارەسەری کیمیایی وەربگرێت. کەواتە دەرمان، نەشتەرگەری یاخود چارەسەری کیمیایی. هەنێ جار برینەکە برینێکی ئاساییشە بەڵام ماکی تیا دروست دەبێت وەکو کونبوونی برینەکە یاخود برینێکی زۆر گەورە بێت ڕێڕەی خۆراک بگۆڕێت هەرچەنە بڵین برینەکە شێرپەنجەیش نییە لەو کاتە ئەو نەخۆشەش پێویستەکە کە نەشتەرگەری بۆ بکرێت. هەنێ کات ئەو برینە تووشی خوێنبەربوون نەبێت پژانی خوێن ئەو کاتە ئەتوانرێت لە ڕێگەی نازۆرەوە چارەسەر بکرێت خوێنبەربوونەکە ئەگەر لە ڕێگەی نازۆرەوە نەتوانرا خوێنبەربوونەکە چارەسەر بکرێت ئەو وەختە ئەو نەخۆشەش دیسانەوە پێویستی بەوەکە کە نەشتەرگەری بۆ بکرێت.